ئێمە گەر بمانەوێ باس لە جوانکاری بکەین ئەبێ بۆ مێژۆکەی بگەڕێینەوە بزانین جوانکاری چۆن سەری هەڵدا و بۆ لە ئێستادا بۆتە هۆکارێکی کە ببێ بە بازرگانی هەروا ببێ بە پاڵنەرێک بۆ تێکدانی لایەنی دەروونی کەسەکان. دەزانین کە لە دەستپێکدا لە دوای جەنگی جیهانیی یەکەم و دووەمەوە ئەم لایەنە بە تایبەتی نەشتەرگەری جوانکاری بۆ ئەو سەربازانە ئەکرا کە لە جەنگا بەشێکی جەستەیان یا بەشێکی دەموچاویان لە دەست ئەدا پێویست بوو کە نەشتەرگەری جوانکاری بکەن بەڵام بە پێی تێپەڕینی کات هەمیشە سیستەم بە جۆرێک کارەکا هەر داهێنانێک بکرێت هەوڵایە بیخاتە بەرژەوەندی خۆیەوە بە جۆرێ بەکاری بێنێ کە بکەوێتە بکەوێتە بەرژەوەندی قازانجی ئابووریەوە بۆیە بە پێی تێپەڕینی کاتەکان نەشتەرگەری جوانکاریش بووە هۆکارێک بۆ بەدەستهێنانی سەرمایەکی باش، بۆیە لە ئێستادا کاری لەسەر دەکرێت بە جۆرێک هەوڵدەدەن پەرەی پێبدەن کە بەردەوام لە بەدەستهێنانی قازانجا بن، بێگومان ئێمە دەزانین کە ژنانیش ڕەگەزێکی سەرەکین بۆ بەدەستهێنانی سەرمایە لەو بوارەدا. ئێمە دەزانین کە سیستەمی سەرمایەداری بە ساڵا کاری لەسەر ژن کردووە، یانی هەر شێوازێک بێ هەر ڕێگایەک بێ لەبەرئەوەی بەردەوام بە شێوازێکی کاڵا یانی ئەڵێ شاژنی کاڵا، ژنان وەکو شاژنێکی کاڵا ناسێنراون لە هەر بوارێکا بێ ئیتر جوانکاری بێ، لایەنی ئابووری بێ، کارەکانی ڕیکلام بێ بەردەوام هەوڵێن ژنان بۆ ئەو بابەتانە بەکار بێنن. ئێمە لە ئێستادا دەبینین کە لە باشووری کوردستانا ئەژین ڕۆژانە کاتێک بە شوێنێکدا تێدەپەڕین یاخود کەسێک دەبینین لەوانەیە نزیکەکانی خۆمان ببینین هاوڕێکانی خۆمان نەشتەرگەری جوانکاریان ئەنجام داوە، بێگومان ئێمە لە کەوانەیەکا ئەوە جیا بکەینەوە کە نەشتەرگەریی جوانکاری بۆ دۆخێکی پێویست ئیتر کەسێک بۆنمونە لوتی ئەشکێ شوێنێکی هەیە ناڕێکی هەیە ئەمانە بەدەرە لە بابەتی جوانکاری یانی حاڵەتێکی پێویستە کە ئەبێ بکرێ بەڵام دەبینین بەداخەوە کە نەشتەرگەری جوانکاری بووە بە دۆخێک کەسەکان بێ ئەوەی پێویستیان پێ بێت ئەنجامی ئەدەن یانی واو لێ هاتووە هەندێک کاس هەندێک کات کەسەکان ناناسیتەوە بۆ زۆربەی ڕوخسارەکان لەیەک ئەچێ لەبرەی لای هەمان دکتۆر یانی بەهەمان شێواز نەشتەرگەری ئەکرێ یانی ئێمە ئەگەر بمانەوێ باس لە پاڵنەرەکانی بکەین پاڵنەری ئەم کارە زۆر زۆرە. ئێمە لە کۆمەڵگەیەکا ئەژین کە هەم لایەنی چاولێکەری زۆرە بەداخەوە لەبەرەی لایەنی هۆشیاریمان هێندە زۆر نییە کە بزانین جوانکاری یان هەر بابەتێکی دیکە کاتێک کاری لەسەر ئەکرێ بۆ ئەوەیە کۆمەڵگە سەرقاڵ کا، ژنان سەرقاڵ کا، بەتایبەتی ژنانی گەنج کە زیاتر ئەکەونە ژێر کاریگەری ئەمەوە، کاریگەری ئەو بابەتانە یان ئەو هۆکار و پاڵنەرانە و بێ ئەوەی بەدواداچوون بکەن بزانن پاڵنەرەکانی چیە، بۆچی ئەخوازن ئەم کارە لەناو کۆمەڵگایا بڵاو بێتەوە، ئەکەونە ژێر بەکارهێنانی ئەو بابەتانەوە و هەروا لایەنێکی دیکە ئێمە شکاندنمانە یانی لە ڕووی کەسایەتیەوە بۆ نموونە بەراورد کردن ئەگەر ئێمە لە نێوان خێزانەکان لە ناو کۆمەڵگا بە گشتی لە لایەنی پەروەردەوە یانی لە خوێندنگاکان ئەوەمان بینیوە بەردەوام پێمان دەوترێ فڵانە کەس لە تۆ باشترە یانی ئێمەش وەکو خودی لەوانەیە بمانێ گۆڕانکاری لە خۆمانا بکەین ئیتر لە ڕووی جەستەییەوە بێ لە ڕووی شکڵیەوە بێ لە ڕووی جل و بەرگ و قژ و بەر یانی قژمانەوە بێ ڕەنگکردنی بێ هەر شتێ بێ ئەخوازین لەو کەسە بچین، پێمان وایە بە گۆڕینی ئەم لایەنەی خۆمان ئەتوانین ببین بە کەسێکی باشتر، بێ ئاگا لەوەی کە ئێمە زیاتر بەم حاڵەتە تێک ئەشکێین، زیاتر ئەکەوینە ژێر ئەو کاریگەرییە کە وامان لێ بێت متمانەمان بە خۆمان نەبێت. لەلایەن توێژەر و سایکۆلۆژیستەکانەوە گوێبیستی ئەوە بین کە ئەو کەسانەی نەشتەرگەری جوانکاری ئەکەن زیاتر لە لایەنی دەروونیەوە هەست بە نائاسوودەیی ئەکەن، لەبەرئەوەی هێشتاش کاتێک لایەنێکی خۆیان ئەگۆڕن لە ڕووی شکڵی و دەستکاری فەیسی خۆیان ئەکەن دەستکاری ڕوخساری خۆیان ئەکەن هێشتا متمانەیان بە خۆیان نیە بۆ لەبەر ئەوەی بەردەوام لە هەوڵی ئەوەیە هەنگاوێ زیاتر بەرەو پێش بچێ بۆ ئەوەی خوازراو بێ لەلایەن دەوروبەریەوە بۆ ئەوەی خوازراو بێ لەلایەن خەڵکان یان کۆمەڵ و سیستەمەوە بێگومان ئێمە یانی ئەوەش لە یاد نەکەین سیستەم بەو جۆرە کار دەکا کە تۆ بەردەوام لەوەدا بی کە پارەکانت خەرج بکەی یانی ئەگەر من نەشتەرگەریەکی جوانکاری بکەم بۆنمونە کێشەیەکی لوتم هەیە ئەو ڕیکلامێکی ترم پیشانەیە لایەنێکی دیکەم پیشانەیە کە من ئەبێ بچم ئەوەش بکەم تاوەکو جوانتر بم بۆنمونە جۆرەها نەشتەرگەری کە ئێمە ناتوانین دانە بە دانە خاڵ بە خاڵ باسی لێ بکەین کە لەمڕۆدا بەداخۆیانی ئێستا ئێمە تەنها باس لە ژنان نەکەین کە ئەم جۆرە نەشتەرگەرییان ناکەین، دەبینین پیاوانیش پەنایان بۆ ئەم لایەنە بردووە کە ئەمە وای کردووە ڕۆژانە بەرکەوتەی ئەوە ئەبی باشە ئەم کەسانە بۆچی نەشتەرگەری جوانکاری ئەکەن بۆچی هەوڵ نادەن لە لایەنی دەروونیەوە زیاتر متمانەیان بە خۆیان هەبێ یانی ئەوەش لەبیر نەکەین ئێمە خۆمان ڕۆژێ لە ڕۆژان بەرکەوتەی ئەوە بووینە بەراوردکاری کراوە لە نێوانمانە لە کەسێکەوە بۆ کەسێکی تر بەڵام ئێمە تا چەند هۆشیاریمان هەیە تا چەند ئەبێ درک بەوە بکەین کە نەکەوینە ژێر ئەو کاریگەریەوە لەبەرئەوەی هەر تاکێک کاتێک بکەوێتە ژێر ئەو دۆخە دەروونیە یاخود بخرێتە ژێر ئەو حاڵەتەی کە پەنا بۆ نەشتەرگەری جوانکاری بدا ئەوە هەنگاوێکی دەست پێ کردووە کە بڕانەوەی نییە لەوانەیە وای لێ بکا هەنگاو بە هەنگاو زیاتر بەرەو پێش بچێت بۆ بەدەستهێنانی جوانیەکی زیاتر کە دەزانین سیستەم هەمیشە لە گۆڕانکاریدایە. ئێمە ئەگەر باس لە پێوەرەکانی جوانکاری بکەین کێ پێوەری جوانکاری دانێ یانی ئەگەر باسی ساڵانی ڕابردوو بکەین یان بۆ نموونە کاتێک چاو لەو هۆکارانە ئەکەین کە ساڵانی هەشتاکان حەفتاکان یان پێشووتر لە ڕووی مۆدەوە گیراوەتە بەر جیاوازیەکی زۆر زۆری هەیە لەبەر ئەمە سیستەمەکەی بڕیار ئەدا کە بۆ نموونە جوانی تۆ ئەبێ بە چ پێوەرێک بێت؟ لە ساڵانی ڕابردووە ژن هەبووە قەڵەو بووە زۆر جوان یانی ئاسایی بووە بە لایەنەوە بەڵکو کەسانێک هەوڵیان داوە چوونە کۆمەڵە دەرمانی جۆراوجۆریان بەکارهێناوە کە لە ئێستاشدا ئەوە باوە بۆ ئەوەی کێشیان زیاد بکەن ئێستا بە پێچەوانەوە وای لێهاتووە خەڵک ئەبێ نەشتەرگەری جوانکاری بکات بۆ ئەوەی کێشی داگرێ بۆ ئەوەی لاواز بێ بۆ ئەوەی زەعیف بێ تاوەکو خوازراو بێ کە ئەمە کێشەیە پێمان ئەڵێ سیستەم وا کار لەسەر تۆ کا وەکو کاڵایەک نەک ئەوەی کە تۆ مرۆڤێکی ڕاستەقینە بی، بۆیە ئێمە دەبێ ئەو هۆشیارییە بۆ تەواوی ژنان بۆ تەواوی تاکەکانی کۆمەڵگە کە لەناودا پیاوانیش دەگرێتەوە پەنایان بۆ ئەم حاڵەتە بردووە بگەڕێنینەوە و پێیان بڵێین ئێوە پێویستە وەکو مرۆڤێک لە خودی خۆتان بڕوانن نەک وەک کاڵایەک کە سەرمایەداری کە سیستەم بەردەوام خوازیاری ئەوەی قازانجتان لێ بەدەست بێنێ. ئێمە گەر باس لەوە بکەین کە ژن چ ڕۆڵێکی هەبووە لە کۆمەڵگادا بێگومان دەبێ ئەوە بزانین کە لە ڕابردووە، لە مێژووە ڕۆڵی ژنان چۆن بووە. ئێستا سیستەم چۆن کار لەسەر ئەوە ئەکا کە ژنان بەردەوام یانی سەرقاڵیان ئەکا، وایان لێ ئەکا کە بیر لەو هۆشیارییە نەکەنەوە، بیر لەوە نەکەنەوە کە ژنان چەندە توانایان هەیە، چەنە ئەتوانن لە بوارە جیاوازەکانا خۆیان بەرەوپێش بەرن، کۆمەڵگەکەیان بەرەوپێش بەرن، داهێنانی جیاواز بکەن. لەبەر ئەوە سیستەم هەڵدەسێ ئێمە کاتێک دەڵێین سیستەم یانی ئەو سیستەمە سەرمایەداری ئەو سیستەمە عەقڵیەتە پیاوسالاریە کە بەردەوام هەوڵی ئەوە ئەدا کۆمەڵگە سەرقاڵ بکا بە کۆمەڵێ بابەتی جیاواز وایان لێ بکا کە هۆشیاریان نەبێ بۆیە ژن یەکێکە لەو خاڵانە کە دەزانین پیاو بەردەوام ترسی لە ژنێکی هۆشیارەیە بەردەوام ئیتر لە هەر دۆخێکا بێ لە هەر حاڵەتێکا بێ ئەو ژنانە خوازیراون کە بە پێی عەقڵیەتی پیاوسالاری بەڕێوە دەچن، بە پێی ئەو عەقڵیەتە ژیان دەکەن کە ئەو خوازیارێتی، نەک ئەو ژنانەی کە بەردەوام لە هۆشیاریدان، بەردەوام هەوڵی بەرەوپێشبردنی کۆمەڵگایان بردووە، بەردەوام هەوڵی ئەوەیان داوە کە خۆیان لە بوارێکدا بەرەوپێش بەرن تاوەکو قازانجێک بە کۆی ژنان بگەیەنن، هۆشیاریان کەنەوە لە بوارە جیاوازەکاندا، یانی ئێمە دەبینین کە ڕۆژانە لە ڕێگەی ڕیکلامی جۆراوجۆرەوە، لە ڕێگەی سەنتەرەکانەوە، لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە، کاتێک ئێمە بۆ نمونە پێشکەشکارێک، ژنێک، ئافرەتێک دەبینین کە ڕیکلامێک ئەکا ڕۆڵ یان شکڵ و شێوەیەکی جیاوازی هەیە کە کۆمەڵە تەجمیلی کردووە، جوانکاری کردووە بەبێ لەبەرچاوگرتنی ئەو دۆخەی ئەو ئازارەی ئەو پیای تێپەڕیوە، ئەو ناڕەحەتیانەی ئەو ئەیبینێ. ئایا لە خودی خۆی ڕازییە؟ ئایا ئەوەی قبوڵە کە ئەم بەو شێوەیە؟ نە تەنها ئەو ڕووکەشەی دەبینین لەبەر ئەوە وامان لێکا ئێمەش خۆمان بخەینە ژێر ئەم دۆخەوە، بچینە بەردەمی دکتۆرێ، بچینە ژێر نەشتەرێکەوە تاوەکو بەشێک لە جەستەی ئێمە لابەرێ یاخود بەشێک لە جەستەی ئێمە زیاد بکات تاوەکو لە بەرچاوی ئەوانی دیکە خوازراو بین کە ئەمە کێشەیەکە یانی ئێمە ناهۆشیارییەکی زۆر زۆرمان هەیە ئەگەر هۆشیاریمان هەبێ بە هیچ جۆرێ ناکەوینە ناو ئەو یاریانەی کە سیستەم خوازیارە لەسەر ئێمەی بەڕێوە بەرێ. ئەو ستانداردانەی کە سیستەم خوازیارێتی و لەسەر ژنی بەڕێوە با بەپێی ساڵان ئەگۆڕێ، بەپێی ئاستەکان ئەگۆڕێ، لەوانەیە کەسێک قەڵەو بێت خوازراو بێ خۆی زەعیف کا، کەسێک شکڵێکی لاوازی هەیە هانی بەن خۆی قەڵەو بکا، کە ئەمە کێشەو گیروگرفتێکە، واتە ئێمە لە هیچ حاڵەتێکدا خوازراو نین وەکو ژن، لە هیچ دۆخێکدا ئەگەر بێتو ژنێکی هۆشیار نەبین بەردەوام ئەکەوینە ناو ئەم حاڵەتەوە کە ئێمە بەردەوام لەسەر ئەو ڕێگەیە ڕاکەین ڕاکەین تاوەکو دۆخێکی خوازراومان هەبێ، بەڵام ئەو یاریەی سیستەم خوازیارێتی ئەنجامی بدا بە ئێمە بەڕێوە ناچێ، بەڵکو بە پێچەوانەوە وامان لێ دێ کە بکەوینە ناوی و نەتوانین خۆمانی لێ دەرباز کەین، نەتوانین بەو ئامانجە بگەین کە جوانبوونە یاخود خوازراوبوونە لە ڕووی سیستەمەوە، لە ڕووی ئەو ئەقڵیەتەی کە سیستەم دەیەوێت لەسەر ئێمە بەڕێوەی با و لە ڕووی کەسانی دیکەوە چونکە ئێمە بەراورد بەراوردکاریەکی زۆر زۆر هەیە لە نێوانمانە لە ڕووی شکڵەوە جوان بی پێت ئەڵێن لە ڕووی بۆنمونە تێگەیشتن و ئاستی فێربوونەوە باش نی لەو ڕووە خۆ باشتر پێ ئەگەیەنی پێت ئەڵێن وەکو پێویست زمان نازانی یانی بابەتەکە ئەوەیە کە سیستەم بەردەوام هەوڵی بچووککردنەوەی ژنی داوە و هیچ کاتێ لەو دۆخەی ژن ڕازی نییە کە ژنی تێدایە وەکو ئاماژەم پێکرد تەنها خوازیاری ژنێکە کە بە عەقڵیەتێکی پیاو سالاریە واتە بە خواست و بۆچوون و ویستی ئەو بەڕێوە دەچێت لەبەرئەوەی ژنیش ناتوانێت بگاتە ئەو ئاستە. ئەوان بەردەوام کاری لەسەر دەکەن، بەردەوام دەیشکێنن، بەردەوام لاوازی دەکەن، بۆیە تاکە خاڵ بۆ دەربازبوون لەم حاڵەتە وەکو باسمان کرد هۆشیارییەکی بەهێزی ژنانە کە دەبێ خۆیان خودی خۆیان بناسن و خۆیان خۆیان بەڕێوەبەرن.